دوای هەڵبژاردننی یەکلاکەرەوەی یەکشەمە بربژارێکی دژی دەسەڵاتداری واتە یەکەم خانم وەک شارەدار هەڵبژێردراوە. ڤیرجینیا ڕاگی وەک پارێزەر توانی ڕۆبێرتۆ گیاچیتی کە کاندیدای هەڵبژێردراوی سەرۆکوەزیر ماتیۆ ڕێنزی بوو شکست بدات. ڕێگەی تەمەن 37 ساڵی نوێنەرایەتی جوڵانەوەی ناسراوی 5 ئەستێرە دەکات کە 7 ساڵ پێش لەلایەن هونەرپیشەیەکی کۆمێدی پیپێک گرێلۆ بنیاتنرا. ڕاگی بۆ کۆتایی پێهێنانی گەندەڵی لە پەیتەختی ئیتالیا و چاکردنەوەی ڕەوەندی بەتوندی بەرەو ڕوخانچووی خزمەتەکانی گشتی لە سەرانسەری ڕۆم هەڵمەتی ئەنجامدا. ئێمە لە هەوڵداین بۆ ئەوەی باری یاسایی و شەفافێت بۆ دامەزراوەکان بگەڕینەوە دوای 20 ساڵ بەڕێوەبردننی خراپ و دوای خلافەتی مافیا بایەخەکان بزر بوونا. جوڵانەوەی پێنجستێرە بوو بە پارتی ئۆپۆزیسیۆنی پێشڕەو لە بەرامبەر هاوبەندی دەسەڵاتداری ڕێنزی و پارتی دموکراتیک کە باوەڕی بە گۆڕانی نێوخۆی سیستم هەیە. ڕۆمیەشێک لە زیاتر لە 100 شار و شارۆچکەی سەرانسەر ئیتالیا بوو کاڵبژارنەکانی یەکلاکەرەوەی یەکشەمەیان بڕێوە برد کە نوێنەری زیاتر لە 1/4 دانیشتوانی وڵات بوون. سلاحی پیرۆتی دەنجی ئەمریکا.